بیروڕای سەرپەرشتیارانی قوتابیانمان سەبارەت بە خوێندنی ئۆنلاین. بەهۆی ڤایرۆسی کۆرۆناوە منداڵەکان لە ماڵێ و پشوویان بووە، نەیان هێشتووە بە لە ماڵێ بە بێ کار دانیشتن، بە ئۆنلاین دەرسەکانیان بۆ ڕەوان کردین. دەستخۆشی لە قوتابخانەی ئیشق دەکەم بە بۆنەی کۆرۆناوە و ئەو نەخۆشیەی کە هەبوو، بە بۆنەی ئەو نەخۆشیەوە کە ئۆنلاین دەرسیان پیشانی منداڵەکانیان دەدا و. سوپاسی بەڕێوەبەری قوتابخانە و ئیدارە دەکەم کە ئەو ڕێگایەیان هەڵبژارد بۆی منداڵەکان دانەبڕێن لە خوێندن و بەردەوام بن لە خوێندن دەستتان خۆش بی. دەستخۆشی لە قوتابخانەی ئیشق و ستاف و مامۆستاکان دەکەم بۆ دانانی خوێندنی سیستەمی ئۆنلاین کە وای کردووە منداڵەکەم لە خوێندن دانەبڕێتەوە بە هەمان ئاستی پێشووتر فێری زانست ببیت بەبێ دواکەوتن و دابڕان. بەڕاستی پڕۆژەیەکی زۆر زۆر چاک و سەرکەوتوو بوو کە توانیان قوتابیەکان لەو فەترەیە سوودێکی زۆر زۆر چاکی لێ ببینین. Parents are involved because they get to know their kids, they are aware their level, their intellectual ability and how they are interested in their classes. احب اشكر ادارة مدرسة عشق برايتي لان ما قصروا ويانا. بۆ ئەوەی قوتابییەکانمان لە خوێندنی ئەمساڵ دانەبڕێن و بەردەوام بن لە خوێندن، قوتابخانەی ئیشق دەستپێشخەر بوو لە پەیڕەوکردنی سیستمی ئۆنلاین کە ئەزموونێکی زۆر باش بوو. سوپاس و پێزانینی خۆم بۆ مەکتەبی نیلوفەر بگەیەنم کە بە ڕێگەی ئۆنلاینەوە دەرسەکانیان هێناوەتە ماڵی یەکەی بە یەکەی قوتابیان، هیوای سەرکەوتن و سەلامەتی بۆ هەموو لایەک، دەستان خۆش بێ. سوودێکی زۆریش هەبوو بۆ کچەکەم کە بەردەوام ڕۆژانە چەند کاتژمێرێک بە ئۆنلاین لەگەڵ مامۆستایانەکانی بەردەوام دەبوو لە خوێندن. مهمترین استفادە لۆ من بوو وەکو باوکەک کە کوڕەکەم بە معەدەلی ئاگای لە دەرسەکانی خۆی هەبوو. توانیان دەرسەکانیان کەم یان زۆر بابەتەکان وەربگرن و وەکو وتەنی update بن لەگەر ئاشنا بن لەگەر دەرسەکانیان بۆی کە لە داهاتوویەکی نزیکە مەکتەب کرایەوە ئەمانە شتێکیان وەرگرت بێت و بتوانن تەکمیلی بکەنەوە. دەستی ماندیبوونی ئەو مامۆستا بەڕێزانە ئەکوشین، هیوادارین کە ئەو قوتابخانەیە چون پێشەنگە هەروا بە پێشەنگی بمێنێتەوە، گشت قوتابخانەکانی کوردستان لەسەر ئەو نەهجە بەردەوام بن. بەڕاستی پرۆگرامی ئۆنلاین کە دانرابوو لەو ماوەی lockdown ە بەرنامەیەکی زۆر جوان و سەرکەوتوو بوو و هیواداری سەرکەوتوون بۆ هەموو ماموستاکان و قوتابیەکانی high school عشق. قوتابخانەکانی ئیشق و نیلوفەر.